لە پۆڵەندی پرێسەوە پرسیارێکی دینیم هەیە. بەشێک لە پەرلەمانتارانی دیکە و بەشێکیش لە هاوڵاتیان پێیان وایە لە دوای تەواوبوونی وادەی پەرلەمان ئەو بڕە پارەی ئێوە وەریەگرن حەرامە. هەڵبەت دەستتان خۆش بێت کە ئەم کارە پیرۆزاکەن، بەڵام لە ڕووی دینیەکەوە قسەی ئێوە چیە؟ بسم اللە الرحمن الرحیم وەڵاهی سەبارەت بەو پرسیارە من بە تقریبا ینی چیرۆک نییە ینی کورتتر لە چیرۆک بە ڕووداوێکی ئیمامی مالیک وەڵامی دەمەوە کاتێکە ئەهلی عێراق چووبن بۆ حەج ئیحرامیان بەستبوو بۆی بچن حەج بکەن پرسیاریان کرد لێی وتیان ئایا ئێمە لە کاتێکە لە ئیحراماین ئەگەر مێشێک، مێلوورەیەک، شتێک بدا پێمانەوە بیکوژین ئایا خوێنمان ئەکەوێتە سەر؟ حەرامە یان حەڵاڵە؟ ئەویش وتی ئێوە ئەهلی کوێن؟ وتیان ئەهلی عێراقین. ئەویش لە وەڵاما قسەیەکی جوانی فەرموو، فەرمووی تقتلون حسین وتسألونی عن دم البراغیث، فەرمووی ئێوە هەموو بنەماڵەی پێغەمبەرتان صلی اللە علیە وسلم قەتڵ و عام کرد، پرسیارتان نەکرد ئایا ئەمە حەڵاڵە یان حەرامە؟ ئێستا دێن پرسیاری مێشوولەیەک لە من ئەکەن؟ ئەو کەسانەی کە ئەو جۆرە شتانە ئەوروژێنن تەنها بۆ پەردەپۆشکردنی ئەو ملیاران دۆلارەیە کە دزراوە لەم وڵاتەیا بەڕاستی ئەوە ئەوەی کە عاقڵ بێت تێئەگا لەو وەڵامە.